پرسیار حکومی خوێندنەوەی قآ لە موسحفکیە لە نێژە سونەتەکاندا وەکو نوێژی تەراویحوەڵام ئاساایی پێشێژ لە مصحف بخوێنێت لە شەوانی ڕمەزاندا چونکە بەو ڕێگایە نوێژ خوێنان لە پشتیەوە هەموو قڕان دەبیستنوە چونکە بەڵگە شعیەکان لە کتاب و سنە دەلاالەت بۆ دروستی خوێنندنی قآ لە نوێژەکاندا دەکەن ئەویش هەموو خوێندنەوەیەک دەگرێتەوە چ لە مصحف بێت یان لەبەر بێت. وەل دایکە عیشەوە هاتووە کەوا فەرمانانی کردووە بە مەوللاکەی کە ناوی زەکوان بووە پێشنوێژی بۆ بکات لە شەونێژی ڕمەزاندا ئەویش لە مسحظ دەی خوێنندەوە بەڵام ئەگەر ڕێک کەوت پێشنێژی قڕانی لەبەر بوو ئەوە پێویستمان بەویتر نابێت ئەویش باشترە چونکە ئەوە دڵەکان زیاتر لای دەبێت و خوش و عکەی زیاتر دەبێت. بەڵام ئەو کەسی کە قڕانی لەبەرنیە و بە تەنانێش دەکات ئەوە دروستە بۆی لە مصحف بخوێت. بەڵکو سنتەتە لە حەقی ئەودا کە قآ بخوێت لە شوەکەیدا و لە ماڵەکەی خۆیدا لە ڕێگای مصحفەوە چونکە ئەوە باشترە لە دوورکەوتن ەوە و هەجری قورن یان خوێندنەوەی تەنها چەند صورتەتێکی قآ وله و عالم.